چیرۆکی خورما و ڕۆژو لە نێوان یاریزان و ئەکتەرە بەناوبانگەکان لە هەموو دنیادا ئیتر ڕۆژو خورما و ڕەمەزان شانازی نەک ئایبا خورما و ڕەمەزان و ڕۆژو تەنانەت کە لە شاخیش ماوەی چەند ساڵێکە بەهۆی ئەو بەکارهێنە زۆرانەی ئەکتەر و یاریزان و فلیم ساز و هونەرمەندە ناودارەکان ئیدی لە قەڵب و لۆکێشنی عەرەب و ئیسلام و ناوچەکە هاتوونەتە دەرەو بەرگێکی جیهانی نوێیان وەرگرتووە ئیدی ڕەمەزان لای هەمووان هەم دیمەنێکی گرنگی تەندروستییە و هەم پەرستشێکی ڕێزێگیراوە پێشتر دەبوو ئەو یاریزان و ئەکتەرانەی کاتی ڕەمەزان دەهاتن و بە نیازی بە ڕۆژوبوون بوون بە دزیەوە درێژەیان بە ڕۆژەکەیان بدایە لە کاتێکدا ئێستا وێنانەی حاجی کەریمی ریال مەدرید و یاریزانە هاوسنوورەکانی لە تۆڕە کۆمەڵایەتیەکان سەدان هەزار پشتگیری و هاشتاگ و پشتیوانی بۆ دێت ئێوارەی دوێنێ پۆستی سەرەکی یانەکانی ریال مەدرید و بارسلۆنا و مانچستەر و هەندێک لە یانەکانی خولی پرمیەر لیگ و بوندسلیگا و خولی سیریا ئی و پیجی بۆلیوود و ئەکتەرەکانی کە پیرۆزبایی هاتنی مانگی ڕەمەزان بوون جگەلە پۆستەکەی کریستیانۆ ڕۆناڵدۆی پورتوگالی کە یەکەمین پۆستێتی لەسەر سروودێکی دینی و بەتایبەت دینی ئیسلام هەمووانی گەشاندە و ئەو ڕاستی زیاتر ڕوونکردەوە کە ماوەیەکە باسە ئیسلامیەکان خوازدارن نەک بێخواز پێشتر لە سەردەمی زێدان و نیکۆلا ئەنێلکای فەڕەنسی ڕاهێنەرەکان لە کاتی ڕەمەزاندا یاریزانە موسڵمانەکانیان دوور دەخستەوە بە بیانوی ئەوەی ناتوانن باشتر یاری بکەن تەنانەت کارگەیشتوو بوو ئەوەی ڕێبێری یاریزانی بایرن میونخ لەلایەن ڕاهێنەرەوە داوای شکاندنی ڕۆژوو یان یاری نەکردنی لێکرابوو بەڵام ئێستا لەگەڵ نزیکبوونەوەی ڕەمەزان ستۆری یاریزانە موسڵمانەکان دەبێتە وێنەی مزگەوت و کەعبە و نزا و پارانە و وەکەمیشەش ستۆریەکانی حاجی کەریمی ڕیاڵە کە پۆست و ستۆریەکانی دەبنە شیر و خورما و یاریزانە مەسیحیەکانی هاوڕێشیان پیرۆزبایی و هاشتاگی تایبەتیان بۆ دادەنێن ئێستا تەنانەت کارگەیشتۆتە ئەوەی هەندێک لە یانە گەورەکان و ناوەندە هونەریەکان بەربانگ و ئیفتار و گەشتی تایبەت بۆ یاریزانە موسڵمانە ڕۆژوگرەکان ساز دەدەن و پارساڵ چەند دیمەنێکی هەمووانی هەژاند کاتێک ئەکتەری ناوداری هیندی و بۆلیوود سەلمان خان لە ساتی قسەکردن کاتێک گوێی لێبوو بانگی دا بێبانگ بوو لە قسەکردن وەستاو بەسەر ئاماژەی بە پیرۆزی ئەڵڵاهو ئەکبەر کرد وێنەی ئیفتاری ناوەندە گەورەکانی جیهان و پۆست و ستۆری و ڕێزگرتن لەو هونەرمەند و یاریزان و ئەکتەرانەی بەو مانگە بە ڕۆژوو دەبن هەمووانی دڵشاد و دڵخۆش کرد و ئەوەیان بە پەیامی ڕاستەقینەی دین ناوبرد